بیمی یەکەم 16 کیلۆ نیوتن لە ناوەڕاستەکەی دایە و جوینتی بیش 5 میلیمتر بەرەوخوارەوە سێتڵمێنتی کردووە. داواکاری پرسیارەکەش کێشانی شیر مۆمێنت لەگەڵ دیفلێکشن دایاگرامە لەگەڵ نرخی دایاگرامەکە بەرنامەی ستات پرۆ ئەکەینەوە لە دایلۆگ بۆکسی نیودا پلەین ستراکچەر هەڵدەبژێرین و لە فایل نەیمدا ناوێک بۆ فایلەکە دائەنێین. بۆ نمونە سێتڵمێنت بە ئەم فایلەش لە لۆکاڵ دیسکی جیدا سەیڤ ببێت و یەکەی مەتر لەگەڵ کیلۆ نیوتن هەڵبژێردراوە. ئێمەش ئەم دوو یەکەیەمان پێویستە. پاشان نێکست لەم دایلۆگ بۆکسەشدا ئەدبیم هەڵبژێردراوە فینیش. بەرنامەی ستات پرۆ ئەبێتەوە بۆ دایلۆگ بۆکسی سناپ نەوت بیم. ئەم دایلۆگ بۆکسە دائەخەین. بە پێی پرسیارەکە سێ نۆدمان هەیە، نۆدی A B C. بەم شێوەیە نۆدەکان داخل دەکەین. نۆدی یەکەم بە X یەکسان بێ بە سفر، Y سفر و زێتیش سفر. نۆدی دووەم X یەکسانە بە 4 مەتر بە پێی درێژی بیمی یەکەم، Y سفر و زێتیش سفر. نۆدی سێیەم X یەکسانە بە 8 مەتر، Y سفر زێتیش سفر. پاشان بیمێک دەکێشین لە نۆدی یەکەوە بۆ نۆدی دووە و بیمێکی تریش لە نۆدی دووەوە بۆ نۆدی سێیەم. بەم شێوەیە نۆدی یەک بۆ نۆدی دووەم، بەم شێوەیە بیمێکمان لە نۆدی یەکەوە بۆ نۆدی دووەم کێشە و بیمی دووەم لە نۆدی دووەوە بۆ نۆدی سێیەم. بەم شێوەیە توانیمان نۆدەکان لەگەڵ بیمەکان لە ناو مەین ویندۆکەدا دیاری بکەین. بۆ داخلکردنی پرۆپەرتی مادەکان پێویستە یەکەی بەرنامەکە بگۆڕین. بەم شێوەیە چینە تول سێت کەرێنت ئینپوت یونیت یەکەی میلیمەتر کیلۆ نیوتن هەڵدەبژێری. ئۆکەی، پاشان چینە کۆماند مێمبەر پرۆپەرتی پریزماتیک جنرال هەڵدەبژێرین لەم دایلۆگ بۆکسەدا لەبەر ئەوەی لە پلین ستراکچەر داین کەواتە ئێریا و مۆمێنت ئۆف ئینێرشیامان پێویستە. ئێریاکە تەعسیر ناکاتە سەر تەحلیلەکە. بە ئارەزوو خۆمان ڕەقەمێک داخڵەکەین. بۆ نمونە 2000 میلیمەتر دووجا. مۆمێنت ئۆف ئینێرشیاکەش 60 کەڕەتی دەتوان 6 60 کەڕەتی دەتوان 6 میلیمەتر چوارجا. چێک بۆکسی ماتریال لادەین. پاشان کلیک دەکەین لە سەر ئەت. ئەم دایلۆگ بۆکسە دائەخەین. لەم دایلۆگ بۆکسەدا ئەساین تو ئیدیت لیست هەڵدەبژێرین. ئەم پرۆپەرتی ئەمانەیە بۆ بیمی یەک لەگەڵ بیمی دووەم بێ. کەواتە لەم تێکس بۆکسەدا ئەنووسین یەک سپەیس دوو. ئەمە دوازدە نیە بەڵکو بیمی یەک لەگەڵ بیمی دووەم. پاشان کلیکەکەین لەسەر ئەساین. بەم شێوەیە پرۆپەرتیەکە بۆ بیمی یەکەم و بیمی دووەم داخل بوو. کلۆز. پاشان ئەچینە کۆماند ماتریال کۆنستانت ئیلاستیسیتی. بڕی ئیلاستیسیتیەکەمان 200 گیگاپاسکاڵە. کیلۆ نیوتن پێر میلیمەتر دووجا یەکسانە بە گیگاپاسکاڵ. پاشان ئۆکەی. دووبارە ئەچینەوە کۆماند ماتریال کۆنستانت پۆزیشن ڕاشیۆ 0.17. ئۆکەی. بەم شێوەیە پرۆپەرتی مادەکە لەگەڵ کۆنستانتی مادەکەمان داخل کرد. پاشان بۆ دانانی سەپۆرت لە جوینتی یەکەم لەگەڵ جوینتی دووەم کە ڕۆلەرە ئەچینە نۆت کۆرسەر. جوینتی یەکەم لەگەڵ جوینتی دووەم هەڵەبژێرین. بۆ جوینتی دووەم کۆنترۆڵی کیبۆرد داگرین. بەم شێوەیە جوینتی یەک لەگەڵ جوینتی دووەم سیلەک دەبێ. پاشان ئەچینە کۆماند سەپۆرت
fixed bad spring. لبر اوي رولارا FX و MZ هلاب جيرين كليك اكين لسر اساين بمشي ويا سپورتك بو نودي يكودو داخل بيت كليك دكين لسر نودي سي بو اوي نودي سي سيليك ببي اتينا كرييت بينت كليك اكين لسر اساين بمشي ويا بينش بو نودي سي داخل بيت ام دايلوك بوكسا داخل بود انانی لود لگل سیتلمنت که اتینه کماند لودینگ پریمری لود لودی یکم بید با نو نشانه که ادینه بونمونه سیتلمنت کلیک دکن لسر اد کلوز دوباره اتینه و کماند loading load command جوری لودکا که لبیمی یکم دایا member لودا کلیگ اکن لسر member load concentrated force بری لودکا من 16 کلو نیتونه برو خواره و بطا ناقص 16 کلو نیتون دو متریش لسری بیمکا و دوره كواتا دالوان يكسانا با 2000 ملي متر دال دوش صفرة جي واي هلب جيرين كا بخوي هلب جير دراوا واتا هزا كمان استونا لسر بيمكا با عراستي واي برنامكيا اد پاشن بو داخل كردني سيتلمنتكا اتينا نودال لود support displacement بری settlement کمان 5 ملیمتر برای خواره کاتا ناقص 5 ارستکشی با وای برنامه که پاشان کلیک اکین لسر اد ام دایلوگ بوکس دا اخین بو دانانی لود لگل سیتلمنت که کلیگ اکین لسر concentrated GY assign to edit list یکم و تابو ممبری یکم assign FY ناقص 5 ملیمتر assign to edit list 2 و تابو نودی 2 assign بمشی ویا نودی 2 یا خود سپورتی 2 settlement ticket 5 ملیمتر پاشان اتینا کماند انالایز جاری تحلیل هل دب جیرین پرفورم انالایزیس نو پرینت اوکی انالایز ران انالایزیس ستاد انالایزیس هل بجیر دراوا کلیگ اکین لسر ران انالایزیس دایلوگ بوکسی سیف آتو تا پیشه و کلیگه که نسر سیف پاشن کلیگه که نسر داون بمشه ویا رنی برنامه که تواگو بو بینینی دا گرامو نرخکانیان کلیک ده که نسر مود پاشن پوست پروسیسین کلاب جیرین دایلوگ بوکسی مین ویندو فراوانه که بو بینینی بیندینگ اتینا ریزالت بیندینگ مومنت اما مومنت داگرامی هر دوک بیمکه یا و بو شیر داگرامیش اتینا شیر وای فورس اماش شیر داگرامی هر دوک بیمکه یا اماش یعن که دیفلیکشنی بیمکه یا بهوی ام ایکونه و اجدکات تا ما دیفلیکشنه که یتی بو بینینی نرخی گورترین مومنت لگل شیرو دیفلیکشن اتینا ریزالت پاشان ویو والیو بیم ریزالت است مکزیمم بیندینگ مکزیمم شیر لگل مکزیمم ریزالتان بو دیسپلیسمنت
annotate close بمشي ويا نرخي دا اگرام اکانی پیشان دای هیشی رکا 9.313 کلو نیوتن مکزیمم بو دیفلکشن اکش 5.355 ملیمتر مکزیمم امش سپورت اکی اکا 5 ملیمتر دا بزیو مکزیمم مومنتیش ناقص 18.625 کلو نیوتن ضربی متره بلام دبی اگه در بی شرنیه لم دا گرامی من دو که دا مکزیمه مکا راز بید بمشویه توانی من دا گرام بوشیر مومن لگل دیفلیکشن دیاری بکن و لگل مکزیمه بری دا گرامکانش